بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم. ئەم کتێبە نایابەی مختصر منهاج القاصدین لە سەرەتاکانەوە باسی ئەسراری تەهارەی کرد. وتوانێمە وەکو فقه ئەم کتێبە باز ناکە، یە نهێنەکانی فقه باسەکە. سەلاتیش باسی فقهەکەی ناکە، نوێژ چۆن ئەکرێ، باسی فەلسفەی نوێژ یان نهێنەکانی ناو نوێژ، حکمەتەکانی ناو نوێژ باسەکە. وای شوبهانوە کە نوێژ چۆن مردوویەک بێنە پێش چاوی خۆت ئاوا مردووە، مناڵێک لە سکی دایکە بچووک ئەمەندە، هێشتا ڕۆح نەهاتوەتە بەری، هیچ جوڵە و حەرەکەی نییە، لە پڕی ڕۆحیەتە بەری دەسەکە بە جوڵە. نوێژی ئاوا شوبهانوە، نوێژەکەی مردووە، هیچ جوڵە و حەرەکەی نییە، لە پڕ حەیات ئەکەوێتە ناوی. باشە بەچی حەیات ئەکەوێتە ناوی؟ بزانین بەچی ئەم جوڵە ئەکەوێتە ناو نوێژ. ئەفەرمێ والمعانی التي تتم بها حياة الصلاة كثيرة. ئەو معنایانەی کە بەهۆیانەوە ژیان بۆ نوێژ دروست ئەبێ زۆرن. هەندێک لەو معنایانە باسەکات. معنای یەکەم ئەفەرمێ حضور القلب كما ذكرنا، دڵی بەو شێوازە باسمان کردو ئامادە بێ. چۆن ئامادە بێ؟ معناکەی ئەمەیە ئەن يفرغ القلب من غير ما هو ملابس له، ئەبێ دڵی خاڵی کاتەوە، هەر شتێک مربوط نییە بە دڵیەوە وازی لێبێنێ. وسبب ذلك الهمة، ئەوەیە هیمەتێکی زۆر گەورە لە ناخیا بێ بۆ نوێژەکەی. فإنه متى أهمك أمر حضر قلبك ضرورة، دڵ کەی ئامادە ئەبێ لە لاشەی ئینسانە، هەر شتێکی زۆر پێ گرنگ بوو دڵ لەگەڵی ئەجوڵ. بڕواکە نەهایسە زۆر کات ئینسان ئەڵێ حفظم ضعیفە و نازانم شتم پێ لەبەر ناکرێ و ئەوانە. ئەگەر شتەکەی زۆر پێ گرنگ بێ یەک جار بخوێنێتەوە لەبەری کرد، دووی ناوێ بەس یەک جار. بۆ؟ چونکە ئەوەندە کە شتەکەی پێ مهم بوو. إذا أهمك متى أهمك أمر حضر قلبك ضرورة إلا دڵ ئامادە ئەبێ. فلا علاج لإحضاره إلا صرف الهمة إلى الصلاة. وخوا علاج و چارەسەر نییە بۆ ئامادەگی دڵ ئللا ئەوەیە کولی همەتی تۆ لای نوێژ بێ. نوێژ لە کۆڵ نەکەیت وەکو فەرزێکی خوا، بە ڕۆحەوە بەرەو پیری بڕۆی، هەموو هەمت لەگەڵ نوێژەکەتە تێکەڵ بوو بەرەو پیری بڕۆی. فاعلم أن سببه ضعف وانصراف الهمة يقوى ويضعف بحسب قوة الإيمان بالآخرة واحتقار الدنيا. همت چۆن ڕوو ئەکاتە نوێژ؟ ئەڵێ بە ئەندازی ئەوەی قووەتی ئیمانە بە ئاخرەت، دنیا و چەنێ بەلاوە بچووک بێ ئەوەنە زیاتر همەتەیە بەرەو ناو نوێژ. فمتى رأيت قلبك لا يحضر في الصلاة، سەرێکت دڵێ لە نوێژە ئاگای لە خۆی نییە، الله أكبر هیچ، الحمد لله رب العالمين نییە، ركوع سبحان ربي العظيم ئەو کەلیمە گەورە ئەخوێنی هەر ئاگاش لە خۆ نییە. ئەفەرمی هەر کاتێ ئاوا بوو بزانە فاعلم أن سببه ضعف الإيمان، بەخوا ئیمان لاواز بوو. کە ئیمان بەهێز بوو ئاوا نەبوو. فاجتهد في تقويته، لێرە پێ چارەسەر ناکرێ، نە بڕۆ ئیمانەکەت بەهێز کە، سەیری دەسەڵاتی خواکە، لەگەڵ خۆیان بژی، لەگەڵ صفاتەکانی خوا سەیریان بکە، ڕەنگدانەوەی ئەو صفاتان لەسەر گەردوون وهات لێ ئەکا کە ئیمانەکەت بەهێز بێ، نوێژەکەش لێەوە دڵی حازرە بێ و حیاتی تێئەکرێ. معنای دووهەم کە حیات ئەخاتە ناو نوێژەوە و نوێژ وها لێ ئەکا بە ژیانەوە لەگەڵیا بژی، التفهم لمعنى الكلام، جوان تێبگەی لە ماناکانی نوێژ. فإنه أمر وراء حضور القلب، بەخوا ئەمە شتێکە ئەگەر معناکان جوان تێگەیشتی لە پشتەوە وا لێ ئەکات دڵەکەت ئامادە بێتەوە. لأنه ربما كان القلب حاضرا مع اللفظ دون المعنى، هەندێ جار دڵ حاضر ئەبێ لەگەڵ لەفظە بەڵام لەگەڵ معنایا نایەت، حاضر نابێت لەو کاتا دڵەکە. فينبغي صرف الذهن إلى إدراك المعنى، محاولة كي همو ذهن لەگەڵ معناکانە تێکەڵکەی، بدفع الخواطر الشاغلة وقطع موادها، همو ئەو شتانەی کەوا مێشک مەشغوڵ ئەکەن، فکر مەشغوڵ ئەکەن، مەوادەکانی هەموو ببڕە مەیهێڵە. فإن المواد إذا لم تنقطع لم تنصرف الخواطر عنها، والله ئەگەر مادەکان نەبڕی مێشکی تۆ، ذهنی تۆ، خاطری تۆ، خەیاڵی تۆ إلا ئەچێتەوە سەریان. چۆن با من تێبگەم؟ ئەڵێ المواد إما ظاهرة وإما باطنة، ئەو مەوادانەی کە هەن یان ظاهرین یان باطنین. ظاهرەکان کامن؟ وهي ما يشغل السمع والبصر، شتە ئاشکراکان کە چاوت مەشغوڵەکە، کە گوێت مەشغوڵەکە. دەنگێک یەت تۆ لە نوێژەکە ئەبا، ئەوە مەوادی زاهرن. شتێک ئەبینی چاوت لەگەڵیا ئەڕوا، ئەوە مەوادی زاهرن. زاهر زۆر ئاسان حەلەکرێ، ئەتوانی بیان کوژێنیتەوە لە شوێنێکی ئارامە هەموو حەلەکەی، لە شوێنێکی تاریکە. و ئیمامی نەوەوی ئەفەرمێ کەراهەتی ئینسان چاوەکانی بنوقێنە لە نوێژە ئللا مەگەر کەسی ئەحضاری دڵی بۆ نەبێ، نەتوانێت دڵەکەی ئامادەکە قەیناکە بە چاوی بنوقێنی، بۆی بەشی ظاهرەکان قەتعکەی دڵەکە حیاتی تیابێ. ئەی باطنە وأما باطنە فهي أشد كمن تشعبت به الهموم في أودية الدنيا. وەکو کەسێک ئاوایە باطنیەکان هەمەکانی دنیا هەموو لاشەکانی هەموو شوێنێکی ئەمیان گرتووە، هەموو دۆڵێکی ناو فکر و بیری ئەمیان گرتووە. فإنه لا ينحصر فكره في فن واحد، ناتوانێت زهنی خۆی کۆکاتەوە لە یەک شوێنە. ولم يغنه غص البصر، هەر چاویش بنوقێنە خەیاڵی ئەڕوا، چونکە بەسیرەتی لە شوێنێترە، دڵی لە شوێنێترە. بۆیە بەشە ظاهرەکە ئەوەیە بۆی چاوم مەشغوڵ نەبێت چاوە نوقێنم لە شوێنێکی هێمنا نوێژەکەم، بەس ئەمەندە کفایەت نییە. ئەگەر بەشە باطینەکە چارەسەر نەکرابێت دڵ هەر ئەڕوا. ئەبێ زۆر بە ئاگاداری بەشە باطینەکە چارەسەر کرابێ، کە ئەویش ئەوەیە هەموو مەوادەکانی بەشە باطینەکە قەتع کراوێ. وعلاج ذلك، ئەی چی بکەین؟ ئەی هاوار چی بکەین بەشە باطینەکە چارەسەر کەین؟ ئەڵێ وعلاج ذلك إن كان من المواد الظاهرة بقطع ما يشغل السمع والبصر. ئەوە زۆر ئاسانە. ئەویش ئەوەی کە ظاهرە مەوادە ظاهرەکانە بە ئاسانی هەرچی گوێەکانی مەشغوڵەکە چاوی مەشغوڵەکە لای بە چی بکە وهو القرب من القبلة، نزیک بێتەوە لەو سترەی کە دایناوە لە دیوارێ لە شتێک. والنظر إلى موضع سجودي، بس هي أو شوێنەکە شوێنی سجدەی بکە. والاحتراز في الصلاة من المواضع المنقوشة، نەچێتە شوێنێکی نەخش و نیگاراوی و ئەوانە وردە وردە فکری بڕوا، نە شوێنێکی سادە نوێژەکەی تیا بکە. وألا يترك عنده ما يشغل حسه، هیچ شتێک لەوانەی کە مێشکی مەشغوڵ ئەکەن لە لای خۆی نەیهێڵێتەوە. طبیعی پێش نوێژەکە هەر شتێک زانی مەشغوڵیەکە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نوێژە مسیلەکەی خۆی لا نەبرد، لە نوێژە لای برد، بۆ چونکە مەشغوڵی کرد. بۆی ئەو شتە ظاهرەکان بە ئاسانی چارەسەر ئەبێ. فإن النبي صلى الله عليه وسلم لما صلى في انبجانية لها أعلام نزعها وقال إنها ألهتني آنفا عن صلاتي. عبایەکی ئەنبجانیان بۆ هێنابوو کە خەتخەت بوو، پێغەمبەریان صلی الله عليه وسلم دایکەند و لای بەروتی ئامە وای لێکردم کە تووشی ئەوەی کردم، مەشغوڵی کردم لە نوێژەکەمە. کابوو ئەکرێ مەوادەکان ئەوەی ظاهرن بە ئاسانی تۆ لە کۆڵیان کەیتەوە، تەلەڤیزیۆنێکە چییە دەنگێکەیەت محاولە ئەەکەم لای بم. بۆیە لە فقه ئەفەرمێ یەکێک لەو شت لەو کاتانەی کەڕاهەتی هەیە ئینسان نوێژەکەی تیا بکە ئەوەی کە زۆر زۆر برسی بێ و فکری لای چی بێ. ئەها فقدم العشاء على العشاء، باشە نانەکەت خۆ اینجا بچۆ نوێ بۆ بۆی بەشە ظاهریەکە تۆ کۆنترۆڵ کەی، بەشە ظاهرەکە بە ئاسانی کۆنترۆڵەکەی. ئەی ئەگەر باطینەکان بوو وإن كان من المواد الباطنة فطريق علاجه أن يرد النفس قهرا، بە زۆر نفسی خۆت بێنیتەوە إلى ما يقرأ في الصلاة ويشغلها به عن غيره، بە زۆر نفسی خۆت بێنیتەوە مەشغوڵی کەی بۆ کەلیماتانی کە لە نوێژەکە ئەیخوێن. ويستعد لذلك قبل الدخول في الصلاة، پێش نوێژیش خۆی ئامادە کرد لە ناو نوێژەکە بتەوێت نفس بێنیتەوە نایەتەوە، چوار ڕکات بێت دووی هەر ئەڕوا ئینجا بۆیەتەوە، پێش ئەوە بێ خۆی ئامادە کرد بێ بأن يقضي أشغاله، مەشغوڵەکانی خۆی لا بردێ، وأن يجتهد على تفريغ قلبه، هەوڵی دابێت دڵی هادئ کاتەوە، پێش ئەوە هەندێک ذیکری خوێندبێ، سنەتی کردبێ. ويجدد على نفسه ذكر الآخرة، باسی ئاخرەت و یادی ئاخرەت و تەوبە لەبەردەم خوا و وەستان لەبەردەم عەزەمەتی خوا، ئەمانەی هێنابێتە پێش چاوی خۆی. وخطر القيام بين يدي الله عز وجل فهو المطلع، ترسی ئەوەی کە لەبەردەم خوایە ئەوەستێ و ئەویش ئاگای لە هەموو شتێک ورد ئاگای لێتی، ئەم عەبدە خەیاڵی بۆ کوێ ئەڕوا، ئەوە بە حساب لە حوزوری خوایە وەستاوە. ئەمە زۆر کات لە طرق تدریسە ئەمان خوێن کە ئەوام ئەگەر تەڵەبەکانە سەیریان نەکردی چی ئەەکەی بۆی تەڵەبەکانە سەرنجیان ڕابکێش، ئەگەر سەیریان کردی و مێشکیان لای تۆ نەبوو چی ئەەکەی بۆی مێشکیان بێنیتەوە بۆ لای خۆت. ئەنواع طرق هەیە. باشە مامۆسایەک ئاوا ئەوەستێت. بڕواکە زۆر کات تەلەبەوە هەستەکە مامۆستا نازانێ ئاو بە سەری چاوی تەڵەبەکانی ئەکا زۆر شت تێئەگا مامۆستا. جاری وا هەبووە کوتوپڕ پرسیارێکم لە تەڵەبەیەکم کردووە دەوتی ماڵە ئاوا بێ خۆ تۆ لەو کاتەوە کاتی پرسیار بوو. مدەتێک کۆمەڵە تەڵەبەکان ڕەفیق و دۆست بووین، هەموو مامۆستا ئاینی بوون. لەو کاتە ئێوە کە من خەیاڵم لێ لەو کاتە پرسیارەکە بۆیە نەمزانی، خۆ فعلا منیش ئەمزانی لەو کاتە ئەو لەوێ نییە. خۆ سەیریشی ئەکردم جوان ئاوا، بەڵام نە پێی ڕازی نەبووم وەکو مامۆستایەک کە سەیریشی ئەکردم، بەڵێشی بۆ ئەکردم، سەریشی ئاوا ئەلەقاند، چونکە ئەمزانی ئەم سەر و حەڕەکە و وتنەی هیچی بە ئیختیاری خۆی نییە. پێ قەبووڵم نەئەکرد، پرسیارێکم لێ کرد بۆی هۆشی بێتەوە. دەبیرکەنەوە ئینسان ئەم مەشهەدێکی بچووک لە دنیایە، بیرکەرەوە لەبەردەم ڕەب العالەمینە بەو عەزەمەتەوە بوەستی و باش ئاگای لێت بێ بالضبط وەکو ئەوەیە تخوا. وەڵاهی جاری وا هەبووە ئەوە قسەم بۆ مناڵەکەی خۆم کردو خۆی مەشغوڵ کردووە، تاقەتم نەبوو قسەکەی بۆ بکەم. چی خۆی مەشغوڵ کە ئاخە گوێ ناگرێ. باشە چاوی مەشغوڵەکە، دەستی مەشغوڵەکە، ذاتی مناڵی بچووک کەس هەستی کەمترە، ناتوانانی معانیەکان کە ئەتەوێ پێی عەتاک. تاقەت نامێنێ قسەکەی، تاقەتیش نامێنێ سەیریشی بکەی. هەموو جارێک کە ئاوا قسەی لەگەڵ مناڵەکانە ئەکەم، بە تایبەتی ئەسعەدی کوڕم تۆزە عەجولە، خۆی مەژوڵەکە بە شتێترەوە، فێڵێک ئەدۆزێتەوە، ئیلا لە ژێرەوە دەسەوە بۆ شتێک، ئیلا مەژغوڵمەکە لەو کەلیمەی کە ئەمەوێ پێی بڵێم، تاقەتم نامێنێ قسەکەی لەگەڵا بکەم. یەکسەر بیرم بۆ ئەوە ئەچێتەوە، باشە ئێمە هەی هاوار لەبەردەم خوایەکی عەزیمە ئەوەستین، بە جەستەمان ئەمانەیە مەعانی عبودیەت بەرزکەین، کەچی سبحان الله دڵمان مەشغوڵەکەین بە شتی بچووکەوە. وەڵڵاهی هی مناڵەکە کە دەست ئەبا بۆ شتێک و خۆی مەشغوڵەکە زۆر ئەهوەنترە لەوەی کەوا دڵەکە مەشغوڵە. ئەو خوا عەزیمەش باش ئاگای لە خەیاڵی تۆیە، باش ئاگای لە دڵی تۆیە، ئەزانێت چی ئەکەی. دەی وەرە بەم نوێژە بڵێ بە نوێژ و بەتەما بە پاداشتی لەسەر وەرگری. بۆیە زۆر خەتەرە ئینسان ئەبێ بەڕاستی خەتەری قیام و وەستان لەبەردەم خوایە، ئەوە هەمیشە پێش نوێژەکە لە یادی بێ. ئەی باشە خۆ من ئەوانە ئەکەم بەڵام دڵم ئارام نابێتەوە، حەیات ناکەوێتە ناو نوێژەکەم. ئەڵێ فإن لم تسكن الأفكار بذلك فليعلم، ئەگەر بەمەش هێواش نەبووەوە با بزانێ أنه إنما يتفكر فيما أهمه واشتهاه، ئەوە هەمیشە بیری لەو شتەیە کە بەلایەوە زۆر گرنگە و ئیشتیهای ئەکا. فليترك تلك الشهوات ويقطع تلك العلائق، با ئەو شەهەواتانە واز لێ بێنێ، ئینجا ببڕێ هەرچی پەیوەندیکی ترە با بیبڕێ. مزگەوتێکان نووسرا بوو إذا أدخلت في الصلاة فاقطع كل الصلات، ئەگەر هاتیتە ناو نوێژەوە ڕەسمی مۆبایلێک کرا و زەڕبێکی لێدرا و هەموو پەیوەندیەکان ڕاگرە، بەس پەیوەندی مۆبایل نا، پەیوەندی فکر هەمووی. جاری وا هەیە مەسەلەن ئەبینی لە ئەو پەڕی جوانی نوێژە خەیاڵێکی خراپی دنیا سەرێکێشە بۆ سەری تۆ. ئەوە هۆکارەکەی چییە؟ قەتعی شەهەواتەکان نەکراوە. ئەبێ ئیتر لێرەوە شەڕ نەکەی، لێرەوە جوهد کە لەناو نوێژەکەوە ڕاکە بچۆ بزانە ئەو شەهوەتە لە کوێوە سەری هەڵداوە لێوە قەتعی کە. مادام شەهوەتەکە هێرشی کردوتە ناو نوێژی تۆ، تۆش ئەبێ بچیتەوە سەر سەرچاوەی شەهوەتەکە بیبڕی، دوور کەویتەوە لێی. واعلم أن العلة متى تمكنت لا ينفعها إلا الدواء القوي. کورە هەر نەخۆشیەک کە تەواو سەیتەرەی کرد بەسەر ئینسانە، دەرمانی زۆر بەهێز ئەتوانێت چارەسەری کە، گەر نە چارەسەر نابێت. ئەچی بۆ لای دکتۆرێک سەرەتای نەخۆشیێکی ئیلتیهاباتی هەیە، ئەڵێ زۆر باشە، عیلاجێکی زۆر بەسیتت ئەدات. تۆزێکی تر ئەڕۆی بەهێزتر بووە، عیلاجێکی تۆزێ بەهێزتر، ئەڵێ پرۆکاینێکی زۆر باشی بە قوتی بۆ بکە، هەزاری بۆ بکەن، ملیۆنی بۆ بکەن. ئەڕۆیتە قۆناغێکی تر، ئەڵێ کاکە لەوە دەرچووە، بڕۆن سترۆتومایسینە چییە ئەوەی بۆ دانێ. باشە لەویش بەرزت بۆ متى تمكنت العلاج القوي، حتى نەخۆشەکە سەختتر، عیلاجەکە بەهێزتر بەهێزتر، حتا ئەگاتە ئەوەی کە جاری وایە کەسەکە ئەڵێن وەڵا دەرزی کیمیاوی لێ بدەن. ئەزان چەند خەتەرە دەرزی کیمیاوی، چەند قورسە لەسەر لاشەی ئینسان، بەڵام چار نییە. العلاج القوي. بۆیە بالضبط بەم شێوازەیە. هەتاوەکو شەهواتەکان زیاتر زاڵ بوو بن عیلاجی زۆر بەهێزتری ئەوێ. والعلة إذا قويت جاذبت المصلي وجاذبها إلى أن تقضي تنقضي الصلاة في المجاذبة. ئەگەر نەخۆشیەکە بەهێز بێ نوێژکەرەکە ڕائکێشێ حتى نوێژەکەی ئەوە ئەبێت تەواو ئەبێ بەهێز ئەیهێنێ. ومثل ذلك كمثل رجل تحت شجرة. ئەمەش وەکو ئەو کەسە وایە لەژێر دارەکە کە جاری تر باسم کردو لە خزمەتانە ئەڵێ کەسێک لەژێر دارەکە نوێژی ئەکرد کۆمەڵە چۆلەکەش ئەهاتنە سەر دارەکە جریوە جریو نوێژەکەیان لێ تێک دارێکی گرتوو بە دەستیەوە نوێژەکەی ئەکرد بسم الله الرحمن الرحیم بڕێ ئەوایەکی ئەکرد باشە ئەڵێ بڕێ ئەوانی هەڵە فڕان و هەم دەستی پێ ئەکردەوە هەم ئەهاتنەوە تۆڵ چۆلەکە ناڕوات جریک هەم وەرە تۆزێکتری ئەخوێند و جریکە جیک دەسەن پێکرد ئاوایەکی ئەکردەوە هەتا پێیان وەدوتیان کورە بەمە چارەسەر نابێ بڕۆ دارەکە ببڕە یان ئەوە تا بڕۆ شوێنی نوێژەکەت بگۆڕە ئەوێ بەجێ بێڵە حەل ناکرێ بەمە بالضبط ئەوها تۆ ئەتەوێت لە ناو نوێژە مجاهدەکەی بەڵام تازە هەرچی چۆلەکەی دنیا بە دەورتەوە کۆ بۆتەوە چۆلەکەی شەهوات ئەکرێ دار بگرم بە دەستمەوە بڵم تۆزێ ئەیان تەکێنم ناکرێ بڕۆ داری شەهوەتەکان ببڕە ڕزگارتە بێت لێرە ئەویش تەنها بەوە ئەکرێ دارەکە بڕی فكذلك شجرة الشهوة إذا علت وتفرقت أغصانها بەرز بۆتەوە باشە ڕشکەکانی باش داکوتاوە انجذبت إليها الأفكار فکرەکان یەن بۆ لای كانجذاب العصافير إلى الأشجار والذباب إلى الأقذار هەرچۆن چۆلەکەکان بەرەو دارەکان یەکسەر پەل ئەکوتن و یەن ئاه تۆ سێرکەن ئاوا لە شوێنەکە ئەگەر یەک دار هەبێ سەحرا بێ دائما سێرکە ئەو تەیر و تیۆرانە کە هەڵەفڕن ئەچنەوە سەر دارەکە لێ ئەنیشنەوە بالضبط ئەوها کە مادام شەهوت لە تۆیە ڕەگی داکوتابێ و بەرز بوو بێتەوە هەمیشە چۆلەکان بۆ ئەوێ هەیە سێری پیسایی کەن و مێش هەمیشە مێشەکان لە دوورەوە بەو پاکیانەوە هەموو ناوەستنەوە یەکسەر ئەچن بەرەو لای پیسایەک چونکە شەهوەت پیسە لە ئینسانە بێ هەمان شێوە زبابم بۆ باس کردن جارێک زبە ئابە وشەی زباب لە چیەوە هاتووە؟ دوو کەلیمەیە لە عەرەبیە زبە دەری ئەکەی ئابە ڕەجع چەند جار دەری کەیەتەوە دەری ئەکەیەت ئێوەرە خەویش بێ هەر ئاوا ئەکەی هەریەتەوە هەر ئاوا ئەکەی هەریەتەوە وانیە چارە نییە سبحان الله بالضبط ئەو هەیە بۆیە تۆ لە نوێژە کە لەبەردەم ئەو خوا عەزیمە وەستاوی سەیرەکەی قورئانە خوێنی سبحان ربی العظیم هەتا عەظیمەکە ئاگای لە خۆیەتی لە پڕ لەوە بحمده هیچ ئاگای لە خۆی نەماوە بۆ چۆتەوە فکرێکە چۆتەوە وەلای شەهوەتەکان چی بکەم ئەمە چارەسەر بم ئەکرێ مەسەن بڵێم هەر جوو دەکەم لە ناو نوێژەکە ناوەڵا ئەوێ بچیت داری ئەو شەهوەتانە ببڕی اینجا لێرەوە ئیسراحەتەکەی لە نوێژەکەت ئەگەر ئیسراحەت لە ناو نوێژەکەت ئەبڕێ ژیان لە ناو نوێژەکەت ئەبڕ وترا بە عاملی بە فذهب العمر النفيس في دفع ما لا يندفع. عمری جوانی ئینسان ئەڕوا لە لابردنی شتێکە کە لا ناچێ. وسبب هذه الشهوة التي توجب هذه الأفكار حب الدنيا. خۆشەویستی دنیا لە ئەسڵەوە های کردووە کە هەموو فکرەکان بۆ شوێنێکی خراپ بڕ. ئەگەر خۆشەویستی دنیا نەبێت هەوڵدان نەبێ بۆ چێژ وەرگتن لە دنیایەکی فانی ئاوات لێ ناکە کە نوێژێکی جوان لە بەردەم خوایەکی عەزیمە وەستاوی نوێژەکەت بە هەدەرا بڕۆ. بە عامری کوڕی عەبدولقەیس وترا رحمه الله هل تحدثك نفسك بشيء من أمر الدنيا في الصلاة؟ وتیان ئایا نفسی خۆت خەیاڵت تحدثك نفسك طبعا خەیاڵ پێوتێ حديث النفس. يعني خۆت قسە لەگەڵ خۆتاک حديث النفس. باشە یان نفسێ قسە لەگەڵا ئەکا حديث النفس بۆ معنایە نفسی خۆ قسە لەگەڵ خۆتا ئەکا قسەکردن لەگەڵ خۆتە. ابن القيم ناوی لێ ناوە أحلام اليقظان. خەوبینینی کەسە بە خەبەرەکان. کەسە بە خەبەرەکان چۆن خەوە بین بە خەیاڵ. خەیاڵەکانیان بریتی لە خەوەکانیان. پێیان وتیان باشە تۆ خەیاڵ خەیاڵێکی دنیاویە بە مێشتا لە نوێژە. فەرمووی لأن تختلف الأسنة في أحب إلي من أن أجد هذا. وتي ئەگەر بێت و وەکو بڵێ ئەمە چی پێیان سێلک. باشە. چۆن سێلکێک ئاوا ئینە تیژەکانی بچێ بە ئینسانێکە. وتی وەڵا ئەگەر ئاوا باشە دان و دڕک و هەرچی شتی دنیای ئاوا پیامان بڕوات ئەوم بەلاوە زۆر زۆر خۆشترە لەوەی کە یەک جار حديث النفس. خەیاڵ بەسەر نوێژەکەما بێت و هەست بەوە بکەم کەوا فکرم لە لای دنیا. سەیری پیاوە گەورەکان چەند هیمەتیان بەرز بوو بۆ نوێژیان. واعلم أن قطع حب الدنيا عن القلب أمر صعب. بزانە کە زۆر زەحمەتە ئەمە. وزواله بالكلية عزيز. لاچوونی بە کولی و ئیتر ئیسراحەتکردنی ئینسان زۆر شتێکی گەورەیە. فليقطع الاجتهاد في الممكن منه والله الموفق. بە ئینسان هەوڵ بدە چەندێک توانی چەندێک توانی ئیجتیهاد کە خۆی مانووکە لەوەندەی کە پێ ئەکرێ. والله الموفق. و خۆی گەورە خۆی بۆ خۆی تەوفیق دەرە، تەوفیقی کەسەکان ئەدا. ئێمە لەسەرمانەکەوە جهد کەین، هەوڵ دەین، وا نەزانین ئەم تۆسە نوێژەی کردومانە تەواو. ئەبێت جهد کەین نوێژێ بکەین کە لەحزەیەک چرکەیەک خەیاڵمان لە خوا نەبڕ. ئەوە ئەو نوێژەیە کە خوا ئەوێت، ئەوە ئەو نوێژەیە کەوا سەرمان بەرزە لەبەردەم ڕەب العالمین، ئەوە ئەو نوێژەیە کەوا چێژی لێ وەرەگرین. خوای بۆ خاتری گەورەی خۆت ئەم دەرسە و تەواوی دەرسەکانمان لێ قبوڵ کە، ژیان بخەرە ناو نوێژەکانمان یا ئەکرەم الاکرەمین. خوای گیان دارەکانی شەهوەتمان لێ ببڕە یا ئەکرەم الاکرەمین. داوا لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەظەمت، فکر و زهن و خەیاڵمان بخەرەوە ناو نوێژەکانمان، ڕۆح و خۆشەویستیمان بخەرە ناو نوێژەکانمان. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا.